بەناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم سڵاوتان لێبێت، خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە شیکاری وەرزشی بەوێ بەڕێز و خۆشەویست شاد دەبمەوە بۆ قسەکردن لەسەر دەرەنجامی خولەکانی ئەوروپا بە پێی توانا، ئەو ئەنجامانەی کە بەدیاتون لە شەوی ڕابردوو یاریەکانیان بەڕێوەچوون و ئەمڕۆژ یاریەکان ئەنجامەدرێن. و لای هەمووشتان ئاشکرایە ئەم هەفتەیە هەفتەی بەڕێوەچوونی خولە، هەفتەی بەڕێوەچوونی ڕکابەری، توندبوونەوەی ڕکابەری لیگایە، توندبوونەوەی ڕکابەری سێریا ئەیە و لە پریمەرلیگیش ئەمڕۆ یاری لوتکەمان هەیە کە ئارسیناڵ و چێڵسی لە یاری لوتکەدا بەیەک دەگەن و زۆرێک وەکو یعنی بەربەستە گەورەکە یاخود بە بەربەستە بەهێزەکە سریەکەن بۆ ئەرسیناڵ بۆی کە تا ڕادەیەک هیوایان بۆ بگەڕێتەوە لە یەک ئەمساڵ نازناوی پریمەرلیگ نەبا، یعنی لەبەرەوەی واقعیەتێ دروست بوو ئێستا لە ئینگلتەرایە کە ئەرسیناڵ براوەی پریمەرلیگی وەرزی ئەمساڵە بۆ ئەنجامانەی بەدەراتون، بە دابەزینی ئەنجامەکانی لیڤەرپوڵ، بە دابەزینی ئەنجامەکانی مانچستەر سیتی، بە خراپی دۆخی سیتی و بە خراپی دۆخی مانچستەر و تۆتنهام و ئەم شکستانەیان کە دەستەبەر یەکەن، یعنی واقعیەتێ دروست بووە لەوەی کە ئەمساڵ ڕێگری نەبێت لە بەردەم ئەرسناڵا بۆ بردنەوەی نازناوی پریمەرلیگ. جگە لە کوێ؟ جگە لە یانەیەک کە بە نەرمی ئیشەکانی خۆی کردووە، بە نەرمی هاتۆتە نێو ململانێکە و بە نەرمی لە چوار پلەکەی پێشەوە کە ئەویش یانەی چێڵسیە. بۆیە ئەمڕۆ هەوڵ دەدەین بە شێوەیەکی گشتگیر باس لە خولەکان بکەین و بە شێوەیەکی گشتگیر باس لە ئەنجامەکان بکەین و بە تایبەتی ئەوەی بمەوێت لەسەری بدوێم بردنەوەکەی میلان و هەروەها بردنەوەکەی بەرشەلۆنەش کێسە هەم میلان بە شێوەیەکی کاتی پێشنگی خولی ئیتالی گرتووە، هەمیش بەرشەلۆنە بە شێوەیەکی کاتی پێشنگی خولی ئیسپانی گرتووە. لە میلان وەکو سەرەتای وەرزیش بۆم باسکردون لە باسکردنی ئەلێگریە، زۆر گرنگە تیپ خاوەنی کۆمەڵێک یاریزان بێ کە ئەم یاریزانانە ڕاهێنەر دەسەڵاتی ڕەهای هەبێ بەسەریانا و هیچیان پێویستیان بەوە نەبێ تۆ پارێزبەندییەکیان بۆ بکەی یاخود مامەڵەیەکی جیاوازیان لەگەڵ کەی. بە نموونە تۆ لوکا مۆدریچ کە لەم تیپەیە یاریەکە هاتووی خستووتەتە مەرکەزێکی نوێ بۆی ئاستێکی بەرز پێشکەش بکات، یاریزانەکە ناڕازی نییە لەوەی کە بەدەر لەو شوێنی یاریکردنەی کە لە کرواتیا و لە تۆتنام و لە ڕیاڵ مەدرید یاری کردووە ئێستا هاتووە یاری ئەکا، یاری بۆ تیپەکە دەکا. ڕابیۆت پاش کێشەکەی لەگەڵ مارسیلیا ڕاستەوخۆ هاتووە ڕەزامەندی نواندووە بۆ مووچەی کە تۆ لەگەڵی ڕێککەوتووە، هاتووە یاری بۆ تیپەکەت دەکا. بەرگریکارەکانت، ناوەندەکانت، هێرشبەرەکانت، یانی ئەگەر بزانن من زۆر کات باسی پۆلیسیچ ئەکرێ ها، من ڕەخنەم لە پۆلیسیچ هەیە، زۆر کات هاوڕێیان باسی کێ ماکەن پۆلیسی جوا و پۆلیسی جوا. جا دۆخەکە لێرە بەو جۆرە بێ میلان پۆلیسیچی تیا بێ و تیای نەبێ هیچ لە مەسەلەکە ناگۆڕێ، یعنی هیچ لە دۆخەکە ناگۆڕێ لە میلانە. میلان تیپێکی بە کۆمەڵ یاریەکە، ئێستا شەوی ڕابردوو سەرکەوتن بەسەر لازیۆیا هاتووە، یعنی زۆر ئەڵێم پۆلیسی نا، لە میلان هەمووی ئەستێرێ، پۆلیسی ئەستێرەیە، خیمینێز ئەستێرەیە، ڕافالیاو ئەستێرەیە، نکۆنکۆ ئەستێرەیە، ڕابیۆت ئەستێرەیە. بۆ؟ لەبری ئەمانە هیچیان لە level ێکی هێندە بەرزانین وەکو یاریزانەکانی دیکە ناویان بێنێ. ئێستا بە نمونە تۆ لە بەرشەلۆنەیە کە ناوی ڕافینایانی کە ناوی یاماڵێنی شتێکی جیاوازە، بەڵام لە میلانە ناوی مۆدریچ هێنیویش بە مۆدریچی میلان نا، بە مۆدریچ بەو مێژووەی هەیەتی. بەدەر لەوە هیچ یاریزانێک لە میلانە لیاو ناوێنی، بەڵام تۆ سەیرێکی لیاو چەنە ناوی بێنی لە میلانە و چەنە گرنگ بێ، کاتێ زانین لیاو یاریەک دقەی 45 ئەبرێتە دەرەوە لەبەری ئاستی خراپە. کەواتە ئەلێگری ئیسفادەیەکی زۆری لەمە کردووە، یانی تیپەکەی خاوەنی یاریزانێک نییە کە بیەوێت مراعاتی بکە. ئێستا لە مۆدریچیشا من جارێکی تر پێت دەڵێم و مۆدریچ شوێنی یاریکردنی گۆڕاوە، ئەوە مۆدریچە کە بە خواست و داواکارەکانی ئەلێگری ڕازی بووە، نەک ئەلێگری بێ ناچار بێ بەوەی کە یاری بە مۆدریچ بکات، نەخێر ئەلێگری هاتووە بە حوکمی ئەزموونەکەی مەرکەزێکی بۆ مۆدریچ دۆزیوەتەوە کە خزمەتی تیپەکەی پێکا. مۆدریچیش هاتووە داوای ڕاهێنەرەکەی قبوڵ کردووە لەو مەرکەزەیا یاریەکا کە پێشتر نە لە ڕیاڵ مەدرید و نە لە تۆتنام یاری تیا نەکردووە. ئەمە یعنی ئەمە سوودوەرگرتنی ئەلێگریە لەوەی کە ئەم تیپە ئێستا بۆ نمونە فلیک ناتوانێت سێ یاری لەسەرێک یاماڵ یەدەکە، ناتوانێت ڕافینا کە ئامادە بوو بەردەوام یەدەگیکە. ئەیبینن هەم پێویستی پێیەتی هەم ناشتوانێت، بۆ تەعامولی ئەم ئەستێرانە level یان ڕۆشتووە، یعنی ئێستا یاماڵ ئەستێرەیەکی جیا نییە، ڕافینا ئەستێرەیەکی دیاری جیا نییە، لیڤاندۆڤسکی ئەستێرەیەکی دیاری جیا نییە. واقع پێتان بڵێم پیدری یەکێکە لە ناوەندسازە زۆر ناودارەکان. بۆیە مامەڵەکردن لەگەڵ بەڵام لە میلانە ئەمە وجودی نییە. بۆیە ئەمە هەمووی کۆی گشتی وای کردووە کە میلان تاوەکو ئێستا ئەم ئەنجامانە دەست ئەم ئەنجامانە دەسەبەر کاکاک محەممەد دەڵێ باسێکی کۆمۆ بکە باسی چی کۆمۆ بۆ بکەم بۆ خاتری خوا من باسی ئەرسناڵ و میلان و بەرشلۆنە ناکەم باسی کەم لە کوێ باسی کۆمۆ بۆ بکەم وەڵا لە کۆنترۆڵی سیدی نازانم لە کۆمۆ یازانم فابریگاز runner ێتی و تاو باسی چی کۆمۆ بۆ بکەم کاک خۆ من ئەوە نیم دانیشم سەیری ئەنجامەکە بکەم و بێم لەسەرەوە قسە بۆ بکەم بڵێم وەڵا کۆمۆ وای کردووە وای کردووە وای کردووە وەڵا کۆمۆ زانم مۆراتای تایە کۆمۆ زانم فابریگاز runner ێتی تم باسی چ شتێکی کۆمۆ بۆ بکەم کاکە محەممەد گیان جا میلان ئیسفادەیەکی زۆری لەمە کردووە و ئەلێگری توانێتی بە شێوەیەکی زۆر باش تیپەکەی بەڕێ بکە و ئێستا گەورەترین دەستکەوتی میلان لە قۆناغی یەکەمی خولی ئیتالیا بەم جۆرە بوو لەگەڵ هەر شەش یانە ناودارەکە، ئینتەر، لاتسیۆ، ڕۆما، ئەتەڵەنتا، یوڤە و هەروەها کێی تر بێتەوە یادم. بۆس با حسابە تکینۆ ئینتەری بردەوە ڕۆمای بردەوە ناپۆلی بردەوە لازیۆی بردەوانێ ئەتڵەنتا یەکسان بووە واتە معنی گەر ڕیزی ئەم شەشەوەر بگرین کە هەیە ئەتڵەنتا یەکسان بوو فیۆرنتیناشی بردۆتەوە کە پێشتر لە ڕیزبەندیە لە پێش بووە یوڤەش یەکسان بووە ئەتڵەنتا و یوڤە یەکسان و ڕۆما ئینتەر ناپۆلی، لازیۆ ئەم چوارەی بردۆتەوە، یۆڤانتۆس و ئەتڵەنتا یەکسان بوو، واتە لەگەڵ شەش یانەکەی پێشا میلان لەگەڵ هیچیانە نەدۆڕاوە. ئەمە خاڵێکی تایبەتمەندە و ئەلێگری لەگەڵ واقعیەتی ئەوەیە ڕێ دەکا کە ئەڵێ ئەمساڵ ئەمانەوێ تیپەکەی ئێمە بگاتە چامپیۆنزلیگی وەرزی داهاتوو و پێی دۆخەکە هەنگاو دەنێ. سەبارەت بە بەرشەلۆنە تەبعەن بەرشەلۆنە وەکو وتم ئێستا لە گێڕانەوەی یاریزانە پێکراوەکەیەتی. شەوی ڕابردوو حاڵەتێک هەبوو ئەوەی ڕافینا و هانزی فلێک لە کۆتایەکانی یاریەکە فلیک زۆر زۆر نیگەران بوو لە ئاستی تیپەکەی بەڵام ڕافینا بە شێوەیەکی زۆر پاڵەوانانە هاو بۆ قوربانی و هاو دڵنەوایی runner ەکەی دا بۆی تیپەکەی باشتر بێت. تاوان من زۆر هاوڕێمێ باسی ئەوە کە نەڵێن ئالڤارێس بێتە بێتە بەرشەلۆنەوە مشتانە نا من من لەو بڕوایم ئەگەر یاریزانێ خۆی بیوێ لە ئەستێرەی گەورەی یابێ نابێ بێتە بەرشۆنە چونکە گەر بیتە بەرشۆنە بێت و ئیتر خزمەتی ناوی یاماڵ کەی وەکوی چۆن ڕافینا کە ئێستا خزمەت بە ناوی یاماڵەکە یعنی ئێمە هەمومان کۆکین لەسەروی وەرزی ڕابردوو ڕافینا وەکوی باڵۆندۆری نەبردەوە شایانی پلەی دووەم بوو هیچ کەس لە ڕافینا باشتر نەبوو وەکوی عوسمان دێمبڵی بە بیانوی چامپیۆنزلیگ و بە بیانوی ئەم نازناوەی دەستەبەری کردوە باڵۆندۆری یەنی ئەبوایە ڕافینا لە پلەی دووەم بوایە نەک یاماڵ لە پلەی دووەم بێ ئێ ئەوەتا ئێستەشی لەسەر بێت تۆ تۆ ئەو ڕۆحیەتە پیشەگەرە ناوازەیەتان بینی لە ڕافینا چۆن دڵنەوای runner ەکەی کرد بینیتان بە 60 خولەکی یاریکردن ڕافینا بوو بە باشترین یاریزانی یاریەکە یعنی بەجدی ئەم کوڕە یعنی بنیەتێکی زۆر گرنگی لە تۆپی پێوە کاریگەریی زۆر زۆر لە ناو یاریگا و لە دەروی یاریگا ڕۆڵێکی زۆر زۆر بەرچاویە نە ئەهلی عەرزە نە ئەهلی فاشیۆنیە نە ئەهلی ئەم لاو لاو گاڵتە و گەپ و گاڵتە و جاڕە لە ڕۆژنامەکانە نایبێ یاریزانێکە بە کامڵی بەهێمنی لە نێو یاریگا یاری خۆیەکە ئاستی خۆی پێشکەشەکە بەڵام بەخت یاوەری نیە و ئەوان گرنگی بەوانی ترین گرنگی بە ڕافینا نایرێ بەڵام لەسەر ڕاهێنەری ئەڵمانی و ئەو runner انەی خاوەن بیرۆکەن تەبعەن زۆر ناخۆشە تۆ دانیشی خلالی ساڵێکە ئەفکار بی بە یاریزانەکانت سێ مانگ پێشەوەی یعنی مانگێ پێشەوەی دەورەکان دەست پێ بکە ئەفکار بی بە یاریزانەکانت لەگەڵ ئەم شتێکیانە یەک بگری لە ڕانانە بە باشی جێبەجێکەن کاتێ ئێستا نێو یاریگاوە عەکسەکەی تۆ بکەن تەبعەن ئەمە بۆ ڕاهێنەر زۆر زۆر ناخۆشە ئەمە بەهەدەردانی ڕەنجی ڕاهێنەرە یعنی فلیک زۆر دیارە ماندووبوونی تەواوی لەگەڵ ئەم تیپەیا کردووە، ماندووبوونی تەواوی بە یاریزانەکانەوە کردووە، ڕێنمایی تەواو ئەوی لە توانایە بۆ پێشکەشی یاریزانەکانی کردووە، پێشکەشی تیپەکەی کردووە، کە بینێ لە نێو یاریگا ئەوەی ئەم داوای کردووە بۆی جێبەجێ ناکەن، هەموو کەسێک تووشی نیگەرانییە بێ، هەموو ڕاهێنەرێک تووشی نیگەرانی بێ، فلیک دوێنێ شەو ئەو دۆخەی لێ بەسەر هات، ئەو دۆخەی لێ بەسەر هات، ئەمەش چییە؟ قوربانی ئەوەیە کە ئەم هەر هەوڵی باشترکردنی ئەمانەیە بەڵام ڕەنگە quality یاریزانەکانی ئەمەندەیان لە توانا بێ یعنی خۆ ڕاستە فلیک نیگەرانە و فلیگیشی خۆی بە باشی جێبەجێ کردووە بەڵام ڕەنگە quality یاریزانەکان ئەمنیان لە توانایە بێ بۆیە لەم کاتەشا نیگەرانەکەی فلیک ڕەنگە هەنێ جار نەبێتە جێی خۆی بەڵام ئەم ڕاهێنەرانە خاوەنی بیرۆکەی خۆیانن یعنی هەمیشە ئەبنە قوربانی بیرۆکەکانی خۆیان. هەمیشە ئەوەن بۆ لەبەرئەوەی پێداگرن لەسەرەوەی لەسەرەوە شێوازەی خۆیان بڕۆن. ئێستەش ئێمە ئەیڵێینەوانێ ئەڵێین ئێمە ڕەخنەمان لە فلیک هەیە لەوەی کە ئەم پلانێنە جێبەجێ دەکات بەرشەلۆنە بە ئاسانی گۆڵی لەسەر تۆمارەکرێ بەڵام فلیک کێشەی نییە فلیک ئیشی لەسەرەوە کردووە کە تیپەکەی گۆڵێکی زۆرکە بۆی کێشەی نییە گەر ئەو گۆڵەشی لێ بکرێ بۆیە ئەم ڕانەرەر پێداگرە لەسەر ئەو بیرۆکەی خۆی ئەمشەو لە دوای 2-1 چەند هەلێک فەوتا تیپەکەی خراپ وەستانیان نەبوو خراپ تۆپیان دابەشە کرد بۆیە بە جدی فلیک نیگەران بوو لەگەڵ دۆخەکەیە ئەمەش سەلمێنەری ئەوەیە کە بیرۆکەکەت لەلایەن یاریزانەکانەوە جێبەجێ ناکرێت ئەمەش پەیوەندی بەوەیە کە ڕەنگە quality یاریزانەکانی تۆ ئەمەنەیان لە توانایە بێت ئەمەنەیان لە توانایە بێ یانی نەتوانن شتی لەمە زیاترت پێشکەش بکەن. خۆ تۆ ئیشەکەی خۆتت مەزبوت کردووە بەڵام یاریزانەکەش ئەوەی لە توانایدا بۆ کردوێتی هەر ئەمەندە دەتوانێت بۆیە ئەم هەفتەیە ڕەنگە ئەم نیگەرانی فلێک بۆ بە یاریزانەکان کاردانەوەیکی باشیە بێ و ڕەنگە باز لەو مەویزبوونی فلیکیش بێ لە دۆخی یاریزانە چونکە یاری داهاتووی بەرشەلۆنە لەگەڵ ئەتلەتیکۆ مەدریدایە لە ڕۆژی سێشەمەی داهاتوو کە یاری لوتکەی لیگەیە و گەر بێت و ڕیاڵ مەدرید لەم بەینە خەسارەتێ با بەرشەلۆنە و ئەتلەتیکۆ مەدرید ڕکابەرەکەیان توندتر دەبێت چونکە گەر ئەتلەتیکۆ مەدرید لە بەرشەلۆنە بەرێتەوە خاڵەکانی لەگەڵ هاوتا دەکاتەوانێ واتە هێدی هێدی ئەتلەتیکۆ مەدریدیش بەرەو ڕکابەری لیگەیەتەوە بۆیە یاری داهاتووی نێوان بەرشەلۆنە و ڕیاڵ ئەتلەتیکۆ مەدرید یاریی زۆر زۆر گرنگە بێ بۆ ڕکابەری لیگە تاوان دێمە لای کۆمنتەکان. دواتر یەمە سەر یارەکەی ئەمڕۆ ئارسناڵ و چێڵسی. دێمە لای کۆمنتەکان جارێ کاک ئەبوبەکر ئەڵێ کاک محەممەد کەی چاوی ئەڵۆنسۆ پێکاتێکی تاو گونجان دەرێ بۆ یارەکان پێکاتە چۆن بێ کاک ئەبوبەکر من پێم وایە ئەمساڵ زۆر زۆر ئاساییە ئەلۆنسۆ تا کۆتایی وەرز یانی نەگاتەوەی پێکاتەیەکی گونجاو دابنێ و چاوەڕێ بکات تا کۆتایی یاریەکان چونکە یەکەم ساڵێتی تۆ بژاردەی 16 17 یاریزانت لەبەردەمە هەر پێویستت لەوەیە یاریزان تاقیکەیتەوە و ئێمە نازانین ڕێکەوتنی ڕیاڵ مەدرید و ئەلۆنسۆ چۆنە لەوە چێ ڕێکەوتنیان بەس لەسەر بردنەوەی جامی شای ئیسپانیا بێ بۆیە زۆر زۆر ئاساییە هەموو ڕانەرێکی ئاساییە ماکە کاک هیوا ئەڵێ بۆچی لە خولی ئیتاڵی گۆڵکار زۆر کەمە یان بە دەگمەن دەردەکەون نمونەی ئێستەی حازر گۆڵکارەکانی خول هەمووی لە پێنج گۆڵ دەرناچێ لە حاڵی حازر کەچی بەراورد بە خولی پریمەرلیگ زۆر جیاوازە وە سیانزە گەر لە خولەکان ڕۆشتوە سەیری گۆڵکارانی خولەکانی تر دەکەی بەراورد لەگەڵ خولەکانی تر جیاوازی زۆرەیە وتمان خولەکە لە ئاستی جیاوازە ئێ بۆ یاریزانەکان وایان لێهاتوە لەبەرئەوەی لە خولی ئیتالیا هەموو تیپەکان لە ئاستێکی باڵای تاکتیکی بەڕێوەبردنی یاریدا یاری دەکەن. یەعنی ئەوان لەگەڵ دۆخی 90 خولەکی یارییا خۆیان ئەگونجێنن، هیچ تیپێ هێندەی تیپەکانی خولی ئیتالی نایانەوێت لەگەڵ دۆخی 90 خولەکی یارییا خۆیان بگونجێنن. لە ئینگلتەرا ڕەنگە تیپێک بێت زۆر باوەڕی بەوە بێت بە پێویستی بە دوویچە بۆی ئەنجامەکە یەکلا بکاتەوە، لە ئیسپانیاش پێدەچێت وابێ، بەڵام لە ئیتالیا زۆرینەی تیپەکان بڕوایان وایە گەر تۆ گۆڵێکت کرد دەتوانی بە باشی بەرگری کەی ئەنجامەکە بە کۆتایی پێ بێنی و بەرگرییەکی چڕ هەیە. و بەرگرییەکی توند هەیە و زۆرتری ڕانەرەکان بە شێوازی کلاسیک یاریەکەن بۆ ئێمە وای کردووە کە لە خولی ئیتالیا گۆڵکار بەو جۆرە دەرنەکەوێت کە بە تایبەتی ئەو ساڵانەی کە ئاستی تیپەکان لێک نزیکە بنەوە. کوڕە تاقانە چوارباخی ئەڵێ لە منی وەرگرە ئەرسیناڵ پەکیەکەوێ ئێستا باسی ئەرسیناڵەکەین. کاکێوان ئەڵێ میلان بە کۆمەڵە یاریزانی ئاسایە بە ئەنجامی یەک بە هیچ لە ئینتەر و لازیۆ باتۆ مانای وایە گەشەی باشی کردوە گەر ئەلێگری خولیش نەبات زۆر ئاسایە هەر یەک و هیچ لە ڕۆماشی بردەوانێ بۆ مەعلوماتێک کاکێوان گیان لەبەرەی ئەلێگری خاوەنی ئەو قسەیە کە دەڵێت من بڕوام وایە تۆپی پێ بریتیە لە پێشبڕکێی ئەسپ سواری لە پێشبڕکێی ئەسپ سواریشە تۆ پێویستت بەوە نییە چوار پەلێ بچێتە قۆناغی ئەودیوە پێویستت بەوە نییە چوار گۆڵ تۆمار بکەیت تەنها لوتت یعنی ڕێک تەعبیرەکەی واکە لە کۆنگرەکە من چەند جاریش لێرە بووە ئەڵێ تەنها لوتت بخەرە ئەو دیو خەتەکەەوە تۆ بووی بە براوەی یەکەم بۆیە ئەڵێ یەک گۆڵ بکە بتوانە بەرگری بکە تۆی تر براوەی لە یارەکە بۆ ئێمەیشمان بە هەوڵی زیاتر نییە بۆیە مەیەن ئەم ڕەخنانە لە ئێمە بگرن مەیەن ڕەخنە لە ئێمە بگرن کە تۆپمان پێ نییە چینەوە دۆخی بەرگری چونکە ئێمە واقعیەتی یارەکە وای لێکردوین نەتوانین تۆپمان پێ بێ کاتێکیش تۆپمان پێ نییە عەیبەی تیا نییە ئێمە هەموو جودێکمان بۆ بێ هەوڵ بکەین بۆی کە تۆپ وەرگین نا ئێمە جودەکەمانە گۆڕین بەوەی کە یەینە ناوەڕاستی یاریگە یەینە ناوچەی یاریگای خۆمان و نایەڵین تیپی بەرامبەر یاریی تەواومان بەر لە بەرامبەر بکە و ناژێڵین تیپی بەرامبەر گۆڵمان لێ بکە. بۆیە ئەمە یعنی ئەعتیباریە لێگریە. کاکە محەممەد سڵاو لە تۆ مەرزە ئەرسیناڵ دەوری ئینگلیزیە بە ئێستا قسەیەکی تاو لەسەر ئەرسناڵەکەین ئێستا بەسەر چاو باسی ئەرسیناڵەکەین دووری تۆ دڵی پڕ ئازارە. لیڤەرپوڵ دەگاتە ئەبتالی وەرزی داهاتوو عەیبەیە نەگاتە وەرزی داهاتوو. چێڵسی و ئەرسناڵ خۆشترین یاری ئەم ساڵە شەڕی یەکەمین دەکەن میلانی زۆر باش بووە بەر شەش هەتا ڕافینا یاری بکات زۆر باش دەبێت. کاک بەکر ئەڵێ مێسی ئا وەڵام بە ئەم نیوەڕۆیە من لە هەواڵا خوێنمەوانێ مێسی بوو بە پاڵەوانی ناوچەکەی 51 لە نیویۆرکیان بردەوە گەیشتونەتە یاری کۆتایی لە یاری کۆتاییشا بەر ڤانکۆڤەرەکەون تیپەکەی تۆماس مۆلەر ئەبێت چاوەڕێەوە بکەین. کوڕە تاقانە لە چۆن برا کۆمۆ ئاه وەڵا ڕاستەکە سێرجیۆ ڕۆبەرتۆش یاریەکە پاشای ڕیمۆنتادا ها مەبەستی گۆڵی شەش و یەکی پ... های لا نیماری داماو لەو یاریە جەرگ و ڕیخۆڵی دەرا و تۆش بە سێرجیۆ ڕۆبەرتۆ وەڵی پاشای ڕیمۆنتادا دیۆنگ بیانوویەکی بوو وابزانم کێشەیەکی بوو ڕوخسەتی خواستبوو لە فلێک ئەم یاریە یاری نەکا کاک شێرزاد تخوا با واز لە باسی ڕیاڵ و ڕانەری نوێ بێنین ئەلۆنسۆ کارەکەیەکە زۆر بە باشی کارەکەیەکە کاک مەریوان ئەڵێ من ماوەیەکی زۆرە بینەری بەرنامە و شیکردنەوەتانم لە کەناڵی پەیامیم شەو کەسێکی لەزان و بەتواناسی بەڵام وەک بینەرێک دەمەوێت تێبینیەکت پێ بدەم لەم ماوەی کۆتای هەست دەکەم لە کاتی شیکردنەوە سۆزت لایەنگریت بانی میلان زۆر بە ئاشکرا پێوە دیارە ئەمەش کەمێک لەو بێلایەنی کەم کردۆتەوە کە لێت ڕاتوون، هیوادارم ئەمە بە دڵێکی فراوان وەربگریت، چونکە حەز دەکەین هەمیشە بەو professional ە ببینینەوە کە پێی ناسراوی. بان ئەو دوو چاوەم کاکە مەریوان گیان، ڕەخنەکەت سەر سەر و سەر چاومە، بەڵام بەخوا من هەست ناکەم وام کردبێ، بەس ئەگەر تۆ بڵێی وایە با من ئینکاری لێ نەکەم لەبەری من دڵی خۆم وا ڕێکخستووە یا خۆم وا ئامادەکەم بەخوای گەورە کە بەی شێوە لەسەر لایەنگیری هین نەکەم ئێستا لە میلانیش کوا وەسفێکی وام نەکردووە تەنها واقعیەتی تیپەکە بۆ جۆر نیشانێ بەڵام کە تۆ وای لێ تێگەیشتبی بەسەر چاو update ێکی تر یەکەین. ئەرسیناڵ ئێستا باسی ئەرسیناڵ و چێڵسیەکەم کاکە بەرشلۆنە ڕۆژ بە ڕۆژ خراپتر دەبێت لە ڕووی دیفاعیەوە کاک هاوکار دەستی تۆش خۆش خاڵی لاوازی ئەرسناڵ هەیە چێڵسی زاڵ بێ بەسەریدا نەتوانێت سەرکەوتن بەدەست بێنێ هەرچەندە نزیکی شەش یارێ چێڵسی لە یاریگا لێی نەبردۆتەوانێ دانیار گیان بەسەرچاو ئەمشەو ڕیاڵ دێتەوە پێشەنگ لە چ حاڵەتێکدا چاڤی ئەلۆنسۆ دوور دەخرێتەوە؟ لە هیچ حاڵەتێکا چاڤی ئەلۆنسۆ بە پێی و گرێبەستەی کراوە نابێت دوورخرێتەوە ئەمساڵ تا کۆتایی وەرزەکە بەڵام ئیتر دۆخی ئەوەی داڕمانی ڕیاڵ مەدرید ڕووبامە بابەتێکی ترە ئەم هەموو دۆڕانە چۆن لە گواردیۆلا قبوڵەکرێ وەڵاهی ئەوە پرسیارێکە مانگی یەک بە تەواتی من ئەچمە سەری و زۆر من وەکو پێم وتی من لە کارلۆ ئەنشلۆتیشا سفەتی کۆیلەیەتیم قوبوڵ نەکردو بۆیە قوبوڵی ناکەم کۆیلەیەتی بۆ هیچ ڕانەرێکی تر بکرێ ئێمە کەسانێکمان هەیە کە قسە لەسەر تۆپی پێکەن بەڵام ئیتر لەبەرەی لەلایەن چەند کەسێکەوە نەچنە بەرچاو و قسەیان لەگەڵ نەکرێ و قسەیان پێ نەوتێ نا بەس من هەڵسەنگاندنەکەی من بۆ گواردیۆلا لە مانگ یەک و دووە چونکە من بڕوام وایە هێشتا لە تیپ دروستکردنەوە لە دوای مانگی دوانزە گواردیۆلا بێ ئیشەکەی خۆی بکا ئیشەکەی خۆی نەکا ئەو کاتە پێکەوە وەرە دوو قسەی جوانی لەسەرەکەین. کاکە مەشخەڵ ئەڵێم شەو کایسیدۆ و ئینزۆ و زوبیمێندی نەوەستن ئارسیناڵ دووبارە یاریەکەی تۆتنهاممان نیشان ئەمشەو کایسیدۆ و ئینزۆ زوبیمێندی نەوەستێنن ئارسیناڵ دووبارە یاریەکەی تۆتنهاممان نیشانەیە. یەعنی بە کایسیدۆ و ئینزۆ هەوڵبەن زوبیمێندی لە یارییەکەیا ڕابگرن جا کوا چێڵسی بۆ پلانە یاریەکە ئەسڵەن چێڵسی پلانی هێرشکردنەکەی پلانی فشارکردنەکەی بە پلانی بە هێرشبەر فشارەکە ئەسڵەن چێڵسی لە ڕێگەی نیتۆ و ئیستیڤا و گیتینس و یاریزانانی یاریەکە سیانەکەی پێشەوە هەوڵی پچڕاننی تۆپەیە لە دابەشکردنی بەرگریکارەوە بۆ ناوەندی ترە و ناوەندە ڕایسە زوبیمێندی هەچ کەسێکە ئەمە شتێکی ترە هیچ پێویستی بە کایسیدۆ نییە بێ و pressing ە لەسەر زوبیمێندی بکا تا ڕادەیەک ئینزۆ بەشدار بێت لەگەڵ نیتۆ و یاریزانەکانی تر ئەمە تا حەدێ بەڵام کایسیدۆ ئیشی ئەوە نییە کایسیدۆ ئیشی لە ڕێگریکردنی ڕێڕەوی ئێزی و دیکلان ڕایسە نەک زوبیمێندی چونکە کایسیدۆ مەرکەزی خۆیە بەڵام تۆ بڵێی بۆ ئینزۆ و یاریزانەکانی تر بڵێی تۆپ پچڕانێ ڕووبێ ئەمە قسەیەکی ترە و ئەمە بابەتێکی ترە تەبعەن ئەچمە سەر یاریە گەورەکەی چێڵسی و ئەرسیناڵ. پێویست ناکا باسی شێوازی یاریکردنی هەردوو تیپەکە بکەین چونکە زۆر زۆر ڕوونە ئێمە یاری بەرشەلۆنەمان لەبەر چاوە کە چێڵسی چۆن لەگەڵ بەرشەلۆنەیە مامەڵەی کرد و یاری ئەرسیناڵیشمان لەبەر چاوە چ واقعیەتێک لەگەڵ بایرن میونیخا مامەڵەی کرد تەبعەن ئەزانین ئارسیناڵ وەکو بەرشەلۆنە و فەراغە نایە تا چێڵسی بەم جۆرە یاری بکە و دەشزانین ئارسیناڵ ڕووبەڕووی تیپێکی وەکو بایرن نەبۆتەوە کە بەو ڕایەیە هێرشی سەرکە بەڵام سەیری کەن ئارسیناڵ هەموو کارە. کارەکتەرێکی بردنەوەی پێیە، واقعیەتی تۆپی پێ لای ئەرسیناڵە، بەس من قسەی خۆم بە جیاگەم و واقعیەتی تۆپی پێ بە جیا باسەکەم لەسەر ئەرسناڵەوانێ تێگەشتی لێم؟ واقعیەتی یاری و بەهێزی پێگاتە و گرتنی پێشەنگی و هەموو ئەمەی کە هەیە بۆ ئەرسیناڵ واریدە و شتێکی واقعیە ئەرسیناڵ بە هەموو شتێک یان ئێستا ئەوەی لەسەر تۆپی پێ قسە بکە ئەوەی لەسەر حاڵەتەکانی تۆپ پێ قسە بکە زانێ ئەرسیناڵ پێگاتێکی بێزی پێ ئەرسیناڵ ورەیەکی بەرزی ئەرسیناڵ لە هەموو هێڵەکانە کامڵە بۆ ئەرسیناڵ دانێم بەڵام بۆ هەموو یاریەک ئێمە وتومانە خاڵێکی جیاواز وەردەگرین ئیش لەسەرم خاڵاکەین یعنی بە کۆی گشتی ئایا من هێزی ئەرسیناڵ و قوتی ئەرسیناڵ و بەهێزی پێگاتەی ئەرسیناڵ و بەهێزی ئەستێرەکانی ئەرسیناڵ و بەدیل و گۆڕانکارەکان ئەمە بە هەند وەرەگرم یان نە خاڵێکی تری جیاواز هەیە من ئەم خاڵیان وەرەگرم ئێستا ئەم خاڵەمان هەیە بۆ ئەرسیناڵ و لێرەش خاڵێکمان هەیە کە چێڵسی شەش یاریە یاخود حەوت یاریە یعنی لە ئەرسیناڵی نەبردۆتەوە هەمیشە ئەنجامەکانی بەرامبەر بە ئەرسیناڵ خراپ بووە و بە تایبەتی لەم چەند ساڵەی دوایی ئارسیناڵ بە تەواوەتی دێربیەکانی لەندەنی کۆنترۆڵ کردووە چ بەرامبەر تۆتنام بێت چ بەرامبەر چێڵسی بێ و ئێستا چێڵسی چۆتە دۆخێکەوانێ کە بەێزتر ناویێنرێ و گەورەتر ناویێنرێ و وەکو ڕکابەرێکی ڕاستەقینەش لە پریمەرلیگا سەیرەکرێ و بە تایبەتی ئەم یاری بۆ دانراوە گەر بێت و شکست بە ئەرسیناڵ بێنێ چێڵسی دێتە نێو ململانێی پریمەرلیگانە چونکە چێڵسی لە لیڤەرپوڵیشی بردوێتوانێ و لە بەرشەلۆنەشی بردوێتەوە لە چامپیۆنزیگا و لە دۆخێکی باشەیە و لە بایر لەگەڵ بایرنیشا کە دۆڕاوە لە ناوە لیان زەرینەیە دۆڕا و کارتێکی سووریشی وەرگتووە ئایا محەممەد ئیبراهیم هێز و قوتی ئەرسیناڵ و هێزی پێگاتەکەی ئەرسیناڵ وەرەگرێ یا بە هەمان شێوەی ئەرسیناڵ و لیڤەرپوڵەکە ئەڵێ پێویستەکا چێڵسیش ئێستەش ئەو عوقدەی بەرامبەر بە ئەرسیناڵ تێپەڕێنێ. یا ئەمەیان گرنگترە تێپەڕاندنی عوقدەی ئەرسناڵ. بەڵێ لە ئەرسناڵ لە گابرێل ماگالایس ئامادە نییە بەڵام لە چێڵسیشا پاڵمەر بە شێوەی باش ئامادە نییە. بۆیە ئەمە یعنی معادلەکەی یەکسان دەکاتەوە. بۆچوونی من چیە یاخود خوێندنەوەی من بۆ یارەکە چیە؟ خوێندنەوەی من بۆ یارەکە هەمان ئەو حاڵەتانەیە کە ئارسیناڵ خۆی بە هەموو شێوازەکانی خۆی هەوڵی تۆمارکردنی گۆڵ دەدات. یەک خاڵم لا گرنگە یەک خاڵم لا گرنگە بۆ چێڵسی بە حکمی ئەوەی چێڵسی تەعامولێکی باشی لە ڕووی لێدانە سەرەکانەوانێ و بە شێوەیەکی زۆر باش مامەڵە لەگەڵ لێدانە سەرەکانەکە و بە تایبەتی ئێمە یعنی گەر یاری کە ئادارابێ و یا یاریکە فۆفانا یاریکە ئەو چالوبا هیچ یاریەکە یعنی لە ڕووی لە ڕووی مواجهەی یەک ینی ڕوبەڕوو یەک بە یەک یاخۆی کە خۆمان پێڵین one v one کۆکۆریا تایبەتمەندیی زۆر زۆر باشیە جەیمس تایبەتمەندیی زۆر زۆر باشە واتە لە ڕووی مەتر کەمکردنەوەی مەترسی باڵەکانەوانێ ئێمە کۆکۆریا بە هەمان شێوە مەترسیەکەی ساکامان بۆ کەم کات و کاراسانەکە بۆ چێڵسی یەک خاڵی بەهێزەیە لە تۆپە وەستاوەکانە چێڵسی ڕێگری بکە نێڵن لەوەی لە game ی یەکەمە ئارسناڵ بەم جۆرە گۆڵیان لێ بکە. چونکە هەر واریدە ئەرسناڵ بۆمە گۆڵ بکە خۆ من ناڵێم ئەم فەنە بەڵام game یەکەم بەمە ڕاگی بۆ لەبەروی فشاری چێڵسی یاخود ئەو شێوازەی کە چێڵسی تەطبیقیەکە لە ڕێکخستنی هێرش بە تەکتیکی پلانی هێرشبردنی چێڵسی چێڵسی تیپێکە بە تاکتیکترین تیپە لە ڕووی لانی هێرشبەریەوە بۆ لە دابەشبوونی تۆپا کاتێ تۆپ دەگاتە قاچی کایسیدۆ یەکسەر ڕاستەوخۆ پلانی تاکتیکی دەست پێکا من دایم پێم وتون وتومە تاکتیک 15 سانیە 20 سانیە مەڵێ ئەم ڕایەنەرە 20 خولەک هەموو یارەکە تاکتیکی یاریکە لەوەی شتی وا هەر نییە نی تەنانەت بەو معلوماتان لە یاری کۆنفۆیە من هاوڕێکی یاریزانی کۆنفۆم ئەوەی بۆ تەکی وتی تاکتیک لە کۆنفۆیە یەک سانیە یەک چرکە بەڵام لە تۆپی پێیا بەڵێ ڕاستەوی تۆ 15 بۆ 20 سانیە یەکێک بوو لە پشتێن ڕەشەکانی کۆنفۆ دەڵێ من لەگەڵ زۆر هاوڕێ لەسەر ئەم تاکتیکە کەوتومەتە مناقەشە با بەم قسەی چیە توی گێ لە خۆتۆڵێ وەڵا تاکتیک ئەمە غەڵەتە کاڵی ڕانەریتە کاکە وەڵا شتی وان نییە تاکتیک 15 بۆ 20 سانیە کاتێ تۆپەکە دەگاتە قاچی کایسیدۆ لێرەوە تاکتیک دەست پێکات دابەشبوونی یاریزانەکان بەپێی ئەو پلانەی کە مارێسکا ئیشی لەسەر کردو بۆ گۆڵکردن. تۆ کۆرناڵەکانی ئەرسنیاڵە بینی کە کۆرناڵەکان جێبەجێکرێ شەش یاریزانیەنە ئەم لاوە دواتر کێنە پێشەوانی هەر یەکەیان شوێنێگری ئەمە تاکتیکە ئەمە تاکتیکە ئەو ئەوە تاکتیکە نەک تۆ بە هەموو شتێ بڵێ تاکتیک نەخێرەوە تاکتیک نییە ئەمە تاکتیکە بۆیە ئەم دابەشبوونە زۆر زۆر گرنگە بۆ ئەرسناڵ چونکە چێڵسی تیپێکی ڕوخێنەرە لە ڕووی شێوازەکانی داڕشتنی گۆڵ تۆمارکردنەوە بە ئەنواعی شێواز چێڵسی گۆڵی لێکا لە ڕێگەی یاری جوڵاوە. چونکە سوودێکی زۆر لە خێرای باڵەکان وەرەگرێ و سوودێکی زۆری لە خۆدزینەوەی یاریزانەکان وەرگرتووە. سەیری کە ئەمساڵ کاسیدۆ گۆڵی هەیە، ئینزۆ گۆڵی هەیە، گیتێنز گۆڵی هەیە، ئیستیڤاو گۆڵی هەیە، جواو پیدرۆ گۆڵی هەیە، دیلاپ گۆڵی هەیە. یەعنی لە چێڵسیا هەمووان گۆڵکەرن. هەمووان چالوبا گۆڵی هەیە کاکە، کۆکۆریا گۆڵی هەیە، جەیمس گۆڵی هەیە، گوستۆ گۆڵی هەیە. جیاوازی چێڵسی ئەوەیە لە چێڵسیا هەمووان گۆڵکەرن، بەڵێ لە ئارسیناڵیش ئەوەمان هەیە، لە ئارسیناڵیش ساکا گۆڵی هەیە، میرینۆ گۆڵی هەیە، مارتینێلی گۆڵی هەیە، ترۆسارد گۆڵی هەیە، ڕایس گۆڵی هەیە، بەڵام ئێمە دەمێکە باسمان لەوە کردووە کە ئارسیناڵ ئەو تیپەیە کە ئەمساڵ هەوڵ بۆ وایە کە هەموو نازناوەکان بەرێتەوە و هەوڵ بۆ وایە کە ئەمساڵ هێزی خۆی بەرامبەر هەمووان نمایش بکە. بەڵام تۆ گرنگە بۆ تیپێکی تریش بە هەمان ئەم خەسڵەتەی ئەرسیناڵەوە بێ لە کاتێکا ئەو چاوەی ئەرسیناڵی لەسەر نەبێ. تێ وازانن ئەمشەو چ زەختێک لەسەر ئەرسناڵە بۆ سەرکەوتنی لەم یارییە؟ ئەزان چ پەستانێ لەسەر ئارتێتا دروست بووە؟ تۆ دوای یاری بایرن کە بەم جۆرە باسێکە و پشوو وەرگرتنیشمان پشووی زیاتر پشوومان لە پشووی چێڵسی زیاترە و یاریگا و هاندەر لە سوودی چێڵسیە بۆیە بە قەناعەتی من من بڕوام وایە ئەمشەوی دی کاتی ئەوەیە مارێسکا ئەم سەرکەوتنانەی درێژە پێ بدات لەگەڵ ئەوەی لە دوو شێوازی تاکتیکی سەرف positional play بە تێکەڵەی لەگەڵ gegenpressing ە لەو تیپانەی کە هەوڵ دەدەن زۆر تۆپ بێڵنەوە لای خۆیان لەو تیپانەی کە دانەوە زۆرترین هێرش بەرن مارێسکا هەردووکیانی ڕاگرتووە کە پاریس سانجێرمان و کە بەرشەلۆنە بوون بۆیە ئێستا لە تیپێکی ئاڵۆزی وەکو ئەرسیناڵ کە ئەرسیناڵ زۆر بە هێمنی positional play ەکە و زۆر بە نەسکی زۆر بە نەرمی پلانی کلاسیک جێبەجێیەکە واچ کاتیش بوێ پلانی بەرگری جێبەجێکە چونکە quality یاریزانەکانی ئەندە بەرزن یعنی بەجدی ئەتوانن هەموو مامەڵێ لەگەڵ یارییا بکەن ئەتوانن هەموو جۆرێ لە جۆرەکان خۆیان لەگەڵ تیپەکەیا بگونجێنن و بتوانن بە ئاستێکی بەرزەوە دەربکەون بۆیە یانی ڕوئیای من جیاوازە لەوەی کە من هێز و قوتی ئەرسیناڵ لە یاری ئەمڕۆیا وەلانێم، تیپەکەی ئارتیتا لە وەلانێم، پێشەنگیان وەلانێم، هەموو ئەم شتانەیان وەلانێم و خۆمەیەمە دەستی ئەوەی کە مارێسکا ڕێگریەکی تەواو بکە لە game ی یەکەم لە تۆپە وەستاوەکانی ئەرسیناڵ و بتوانێت لەو پلانەی کە خۆی جێبەجێی دەکات بۆ شێوازی گۆڵکردن تاکتیکی گۆڵکردنی چێڵسی و بتوانێت زەفەر بە ئارسیناڵ بێنێت. ئەگەرچی یعنی پێگاتی ئەرسناڵ زۆر تۆکمەیە بەڵام من دەرفەتی یاریگا و هاندەریش و دەرفەتی ئەو عقدەی کە چێڵسی ژێتی لای من واقعیەتەکە بەم جۆرە ئەگەرچی زۆر زۆر قورس بۆم بڕیارە بیەم ئەگەرچی زۆر زۆر ئاڵۆز بوو و زۆر زۆر مجازەفەیەکی گەورەیە چونکە تۆ بردنەوە لە باشترین تیپی ئەم وەرزە تاوەکو ئێستا شتێکی زۆر زۆر قورسە بۆ کێ بۆ تیپێکی وەکو چێڵسی کە دووەمی پریمەرلیگە کە شەش خاڵ لە دوایەتی لە ڕکابەری پریمەرلیگە کە لە چامپیۆنزلیگا شکستێک و یەکسانیەکی بەرامبەر بە تیپێکە لە چامپیۆنزلیگا هیچ شکستێکی نییە کە لەگەڵ ئەتلەتیکۆ مەدرید و لەگەڵ بایرن میونخ یاری کردو بە ئاسانی بردوێتی ئەوانە ئێ ئەمە خۆی لە خۆی ئەها تۆ ئەزانین چی تعبیری یاری یا بۆچوونی یاری یاری تیاریە گۆڕێ ئێستا تۆ بۆن بەنمونە ئەگەر من واقعەتەکە هیچ دەرفەتێکم بۆ چێڵسی نەبینیا و هیچم لەسەر ناوت لەبەری جیاوازی هێزی ئەرسیناڵ و چێڵسی بەم جۆرێ بەڵام من سەرەڕایەمە پێم وایە ئەم پاڵە پەشتۆ ئەو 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 خاڵانەی کە من باسم کروا دەکات کە هاوسەنگ بنەوانێ و چێڵسی بتوانێت دەو تیپە بێ کە شکست بە ئەرسیناڵ بێنێ لە یاری ئەمشەوە. کاک وریا ئەڵێ کاک محەمەد بەگەرانەوە بۆ کامنو بەرشە تا چەند کێشەی دارایی نامێنێت؟ بەرشەلۆنە بە تەواوی بگەڕێتەوە بۆ یاریگای کامنو بە هیچ شێوەیە کێشەی دارایی نامێنێ. کاکە درو دەڵێم شەواگاو لە کور کاکە تۆ چووی بۆ عومرەکردن یا چووی بۆ سری بەرنامەی وەرزشی بڕۆ کاکە عومرەکە بکە بڕۆ دوو تاعەت و دوو عیبادەت کە دوو دوعای خێر کە واز لە یاری بێنە تو ئیلاقە و چی ئاگاو لە هەواڵە تۆ بڕۆ گەشتە ئیمانەکە وەکو خۆی جێبەجێکە کاکە لێرە سری ئێمە مەکە کاگێ من ئەڵێ ئەوە کاگێ من سلێمانی ئەڵێ ئەوە لاپۆرتا و تیباسیش جوابی تیباسیش جوابی پیرێزیان دایەوە گەر ئەو ڕۆژە وتت ئەگەر ڕاست دەکەن پێویستە بە توندترین شێوە جوابی بەنەوە تخوا من وتم ئەگەر ڕاست دەکەن پێویستە بە توندترین ئەو ئێوە بۆ نەقین لە دڵ و قیر چسمەن لە سەیرکردنی پی یاری و هینە من وتومە گەر ڕاستەکەوە جوابی بەنەوە وتومە ئەبێ وەڵامێکی توندی بۆ بەنەوانێ سنوورێک بۆ پیرێز دانێن ئەم هەموو بێ ڕێزیە نەکا بە بەرشەلۆنە و تیباس ئەمەم وتووە من نەموتووە گەر ڕاستەکەن جوابی بەنەوە و ڕۆژی دووشەمەش بۆتانە سەلمێنمەوانێ لەوەی کە هەردووکیان درۆکەن چ لاپۆرتا درۆکە چ پیرێز درۆکە چاوەڕێم کە با بۆ بسەلمێنم کە هەردووکیان درۆکەن و هەردووکیان سوودمەند بوون پێکەوە یەک کیسیان یەک گیرفانیان کردووە تاوانێ بەس پارەی تێکەن لەسەر حسابی هەژدەیانەکەی تر. تا سپەی پێتان ئەگەمەوە خواتان لەگەڵ.